This is NRT News. سلاوتان لێ بێت و شەوتان باش لەگەڵ هاوکارم تەفگەر گەشتی فراوانی هەواڵەکانتان پێشکەش دەکەین. دەستخۆش. شەوتان باش. وتەبێژی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەرێم ڕایگەیاند حکومەتی هەرێم بڕی 22 ملیارد دیناری تەرخان کردووە بۆ تێچووی هەردوو هەڵبژاردنی پارلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێم. شیروان زرار وتیشی هاوکار لەگەڵ ئەو بودجەیەی کە بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنەکان تەرخان کراوە. بڕەکەی 22 ملیارد دینارە. ئەنجومەنی وەزیران ڕەزامەندی لەسەر بودجەیەکی تر بە بڕی 16 ملیارد و 500 ملیۆن دینار دەربڕیوە بە مەبەستی ڕێخستنی کاروبارەکانی کۆمیسیۆن. هەنگاوەکانی ئەنجامدانی هەڵبژاردن دەستیان پێکردو. حکومەتی هەرێم ڕەزامەندی نیشاندا لەسەر بودجەیەکی تایبەت بۆ ئەنجامدانی هەردوو هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێم. کۆمیسیۆنی باڵایی سەربەخۆیی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم ڕایگەیاند دوای ئەوەی لە مانگی کانونی دووەمی ڕابردوو نووسراویان ئاراستەی ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی کرد بۆ پەسەندکردنی بودجەیەکی تایبەت با تێچووی هەڵبژاردنی پارلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێم ڕۆژی شەشی ئەم مانگا وەڵامی نووسراوەکەیان دایەوە و بودجەیەک با بڕی 22 ملیارد دینار بۆ ئەنجامدانی هەردوو هەڵبژاردنەکە تەرخان کراوە. داوای پەسەندکردنی بودجەی کۆمیسیۆن بۆ ساڵی 2017 بۆ پەسەندکردنی بودجەیەکی تایبەتی خەملێنرامان کردبوو بۆ تێچووی هەردوو هەڵبژاردنی کوردستان و پەرلەمانی کوردستان و هەڵبژاردنی سەرۆکی هەرێم. بە سوپاسەوە لە بەرواری 6/3/2017 وەڵامان درایەوە لەلایەن سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کە هەردوو بودجەکە پەسەند کراوە و بڕی 22 ملیارد دینار تەرخان کراوە بۆ تێچووی هەردوو هەڵبژاردنەکە. بۆی لە کاتی ئێستادا ڕای دەگەین کە ئێمە وەکو کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم لە هەوڵی ئامادەکاری داین بۆ پلاندانان بۆم پرۆسەیە. کۆمیسیۆنی باڵایی هەڵبژاردنەکانی هەرێم ڕایشیگەیاند هاوکات لەگەڵ ئەوەی بودجە بۆ تێچووی هەڵبژاردنەکانی پەرلەمان و سەرۆکایەتی هەرێم تەرخان کراوە. ئەنجومەنی وەزیران ڕەزامەندی لەسەر بودجەیەکی تریش با بڕی 16 ملیارد و 500 ملیۆن دینار دەربڕیوە وەک بودجەی کۆمیسیۆن بۆ ساڵی 2017 بە مەبەستی ڕێخستنی کاروبارەکانی کۆمیسیۆن. بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە هەرێمی کوردستان با پێی بڕگەی دووەم لە مادەی یەکەمی یاسای سەرۆکایەتی هەرێم پێویستە سەرۆکی هەرێم پێش 60 ڕۆژ لە کۆتاییاتنی خولی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان مەرسومێک دەربکات بۆ دیاریکردنی کاتی هەڵبژاردنی پەرلەمان و سەرۆکایەتی هەرێم بەیەکەوە. ئەوە لە کاتێکدایە لە دوای 19 ئابی ساڵی 2015 سەرۆکی هەرێم با بۆچوونی زۆربەی حیزبەکان جگە لە پارتی شەرعیەتی نەماوە. ئەمە جگە لەوەی نزیکەی ساڵ و نیوێکە پەرلەمانی کوردستان پەخراو لە کاتێکدا پێویستە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان لەژێر چاودێری پەرلەماندا کارەکانی بڕێوە بەرێت. هەڵبژاردن بەپێی یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و بەپێی یاسای سەرۆکایەتی هەرێم دەبێت سەرۆکی هەرێم ڕۆژێک دیاری بکات بۆ هەڵبژاردن و کۆمیسیۆن ئامادەکاری بکات و لەو ڕۆژەدا هەڵبژاردنەکە بکات. ئێمە لە ئێستادا سەرۆکی هەرێممان نییە. بەپێی یاسا لە 19/8/2015 سەرۆکی هەرێممان نییە. کێ بێت ئەم ڕۆژە دیاری بکات؟ بۆیە دەبێت پەرلەمانی کوردستان پێش هەموو ئەمانە پێش هەڵبژاردنکارا بکرێتەوانەیە کێشەی سەرۆکایەتی هەرێم چارەسەر بکرێت. ڕۆژی 6 تشرینی دووەمی ئەمساڵ ماوەی یاسایی ئەم خولەی پەرلەمانی کوردستان کۆتایی دێت و با پێی یاساش پێویستە پێش ئەو وادەیە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێم پێکەوە بکرێن. یەش قادرێن ئارتی هەولێر.